خۆشەویستان سڵاوتان لێبێ ئەم کاتتان باش ئەمڕۆ لە ڤێستیڤاڵی تام لەگەڵ ئێوەی ئازیزا بەردەوامە بین بێگومان چەند ڕۆژێکە ڤێستیڤاڵی تام لە شاری سلێمانی بەڕێوە چووە خۆتان لە شاشەکانی دەزگای میدیایی کورساتەوە بینیتان کە ڤێستیڤاڵەکە لە چی پێکهاتووە ژمارەیەکی زۆر باش لە هاوڵاتی ڕۆژانە ڕوو لە ڤێستیڤاڵەکە ئەکەن ئەمڕۆ من ئەمەوێ لەم بڕگەیە جیاوازتر قسە لەسەر ڤێستیڤاڵی تام بکەین ئەمەوێ باس لە ڕەهەندە ئابووری و بازرگانەکانی نێو ڤێستیڤاڵی تام بکەین با بزانین ئەم جۆرە ڤێستیڤاڵانە چ سوودێکیانە بێت بۆ هەرێمی کوردستان چ سوودێکیانە بێت بۆ شاری سلێمانی چەندێک ئەتوانی تۆ لە ڕێگای ئەم ڤێستیڤاڵانەوە کەرتی ئابووری جارێکتر ببوژێنیتەوە ئەم بابەتە گفتوگۆکەم لەگەڵ میوانەکەم زۆر بەڕێز مامۆستا محەممەد ئاراس کە بەڕێزیان مامۆستای زانکۆن لە زانکۆی سلێمانی و هەروا لە کۆلێژی بازرگانی. مامۆستا گیان سڵاو لێ بێم کاتۆ باش. سڵاو لانە خان، سڵاو بۆ کورسا، سپاس بۆم دەرفەتە کە بتوانین ئەمڕۆ قسەی بکەین دەربارەی دیوە دیوێکی جیاوازتری ئەم فیستیڤاڵانە کە کاریگەریان هەیە لەسەر بەشێکی باشی بازار و لەسەر ساغکردنەوەی بەرهەمەکان و ناساندنیان و زۆر باشە کەواتە مامۆستا من و تۆ پێکەوە بەدەم قسەکانمانەوە گوزەرێکەکەین بەناو ڤێستیڤاڵەکەشا ئەمەوێت دەستپێک باسێکی ئەوەم بۆ بکەی پێم بڵێ ئەم جۆرە ڤێستیڤاڵانە لە ڕووی ئابووریەوە چ گرنگیەکی هەیە بۆ بوژانەوەی کەرتی ئابووری جارێکی تر؟ ئەگەر سەرەتا یەک مێژووی زۆر بچووک باس کەم لەسەر ئەم فیستیڤاڵە کەلتوریانە سەرەتا کە جۆرە ڤیستیڤاڵ و کۆبوونەوە جەماوەریانە دروست کران زیاتر بابەتە سەقافیەکان کەمتر ڕەهەندە ئابووریەکانی تیا بوو زیاتر بابەتە سەقافی و ئەدەبی کۆمەڵی بابەت تێکردەوە بەڵام لەگە کرانەوەی دنیا بەتایبەت دوای جەنگی جیهانی یەکەم و کرانەوەی دنیا و دروستبوونی بازاڕە گەورەکانی دنیا دروستبوونی براند و کەرەسە جیهانیەکان پێویستێکی کە دروست بوو کە ئەویش بە بازارکردنی بەرهەمە یەکێ لە بابەتەکان بازارکردنی بەرهەمە بۆیە جان بە کللتوریەکە دووبارە بوو بە پاساوێ بۆ ئەوەی کە ئابووری بێتەوە ناو خەڵک بەڵام بە ئەم جاران بە بە چ شێوازێ بۆ شێوازی کە لە ڕێگەیەکی کللتوریەوە ئەم جارە بە بازار بەرهەمەکانی خۆی بە بازار بکە ئەگەر بین باسی گرنگی بکەین بۆ هەرێمی کوردستان بەردەوام بەردەوام ئێمە لە هەواڵ ئابووریەکان باس لەوەکەین کە بەرهەمهێنی ئێمە وەبەرهێنی ئێمە کۆمپانیاکانی مە کێشە ساغبوونی بەرهەمیانەیە ڕاستە ساغبوونی بەرهەمەکان بۆ بە تایبەتی ئەو بەرهەمانی کە ناوخۆین کەمتر توانیان باشە کاتە ئەم فێستیڤاڵانە دەرفەتێکە بۆ ساغکردنەوەی بەرهەمە ناوخۆیەکان بە دڵنیایەوە بە تایبەتی ئەو بەرهەمانەی کە ناردنە دەروێن لە ئێسایا قورسە تۆ سەرەتا پێویستەکە لە ناوخۆی بیناسێنی ئینجا ئیش لەسەرەوە بکەی کە بە دنیای دەرەوی بناسێنی بەردەوام ئێمە لە هەواڵاوبرەکانی جۆمان لەوە بێ ئەڵێ جوتیارانی فلان ناوچە فلان بەرهەمیان بە خەساس و لەبەری بە بازاری ناکرد یاخود فلان کۆمپانیا داخرا فلان کارگە داخرا لەبەروی بازارەکانی نەیتوانی بەرهەمەکانی ساکاتەوە بەڵام ئەتوانین بڵین ئەم فیستیڤاڵە جۆرێکە لە بەدیل بەدیل بۆ هەناردەکردنیشت لەبەر ئەوەی تۆ شمەکەت هەناردەی دەرەوە بکەی ئەگونجێ کڕیاران لە شوێنێک کۆ بکەیتەوانێ بە ناوی کۆبوونەوەی سەقافی بە ناوی فیستیڤاڵەکان بە ناوی کللتورەوە بە ناوی تاشناکردن بە بەرهەمی ناوخۆ تۆ توانی بەرهەمەکەی خۆت ساقێتەوە هەم بەڕووی دنیای پیشانەی هەم ئەو ئەو معویقاتانی دەرباری بە مارکێتینیان هەیە لای بەری. زۆر باشە کەواتە وەکو لە وتەکانی بەڕێزتا ئاماژەو پێکرد ئەم جۆرە ڤێستیڤاڵانە دەرفەتێکی زۆر باشە بۆ ساغکردنەوەی بەرهەمە ناوخۆیەکان بە شێوازێکی گشتی بەڕای تۆ مەرجە بۆ نمونە تۆ کە براندێکی زۆر بەناوبانگت هەبێ کە ئەو پیشەی کە تە پیشەکەت زۆر گەورە بێ ئینجا تۆ بتوانی بەشداری ئەم ڤیستیڤاڵانە بکەی یاخود نەخێر ئەگەر کەسێک سەرەتای دەستپێکی کارێکیشی بێ ئەم جۆرە ڤیستیڤاڵانە گرنگە بۆ ئەوەی کە گرنگی زیاتر بە کارەکەی خۆی من بات. پێشەوە قسەیەکی بیڵ گێتس باسەکەم ئەڵێ ئەگەر من ئێستا ئیفلاس بکەم باشە بایی 500 دلار قەرزەکەم لە بانک بایی 200 دلار شمەکە کرم بایی 300 مارکێتینی بۆکەم کەواتە خودی مارکێتینەکە بەقەدە خودی بەرهەمەکە گرنگە سەرەتا بۆ دەستپێکی هەموو بابەتێ تۆ پێویستت بە ناساندنە تۆ با بەرهەمێکی quality بەرزش دەبێت با با بتانی ئینتاجەکەت ئینتاجێکی جوان بێ با بتانی بەڵام کە مارکێتینێت نەبوو بە کەست نەناسان ئەوەشمان لە بیر نەچێت دایمە قسەیەکمان هەیە لە دنیا مارکێتین ئەڵێن customer دایمە لەسەر حەقە بەکاربەر دایمە حەق لای ئەوە کەواتە تەقیمی تۆ هەتاوەکو پێی نەناسێنی تەقیم نەکری ناتوانانی ئەتوانی بازارێکی ئەتوانین دەستپێکی سادە بۆ بۆ مەسەلەن بۆ دوکانێکی بچووکی شەفێکی بچووک کە توانێت بێ خۆی دروست کات بێ لێر خۆی بناسێنێ. کەواتە لێرە بۆ ئەو بابەتەی کە تۆ باست لێوە کرد گرنگە مامەڵەی فرۆشیار و کڕیاریش مامەڵەیەکی زۆر دروستانە بێ بۆ ئەوەی کە تۆ بە تەواوەتی بچیتە ناو دروست دڵی لەسەر ئەو ئەو قسەیە کاک کەسانەوە نییە؟ کۆتین کە ئەڵێن دایمە بەکاربەر لەسەر حەقە ئەها. یانی مەهما کان تۆ شتی باشتر بێ بۆیە زۆر جار ئەگونجێ کەسی بەرهەمێن. مەسەلەن ئەو quality شتەکەی خۆی ئەو ئەو بەرهەمی خۆی لەوانەیە خۆی زۆر بەکاربەرێکی باش نەبێ بۆی بەڵام سەیرەکە بازاڕ ئەوە ئەخوازێ لێی customer ئەوە ئەخوازێ لێی ناچارە بە پێی customer ەکان گۆڕانکاری بەسەر جۆری بەرهەمەکەی و quality بەرهەمەکەی و زەوقی بەرهەم ئەو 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 گۆڕانکاری کە لە زەوقی مستەهلیکایەت گۆڕانکاری بخاتە جۆری بەرهەمەکەیەوە بەڵێ ئەبێ گۆڕانکاری بکرێت چونکە هەموو جارانەی دایمە customer لەسەر حەقە بۆی کە گۆڕانکاریەکان بەدڵی customer و بەکار باشە شتێکم پێ بڵێ بۆ نمونە ئێستا ژمارەیەکی زۆر لە ئەو کەسانی کە خاوەنی کاری خۆیانن لێرە بۆ نمونە هاتوون کاڵاکانیان خواردنەکانیان نمایشەکەن بۆی کە خەڵک بیکڕێ پێم بڵێ چی وا لە خەڵکەکە چی وا لەو هاوڵاتیانەکە کە سەردانی ئەم ڤێستیڤاڵانەکەن سەردانی شوێنێک بکەن بە تایبەت quality ئەو شتەیە کە دایانێن یان جوانی و سەرنجڕاکێشی شوێنەکەیە چ شتێک وا لە کڕیار بکات کە سەردانی ئەو شوێنانە بکات چونکە ئەم ڕێنمایی تۆ دڵنیام بۆ ئەو کەسانەی کە کارێکی تایبەتی خۆیان هەیە گرنگە کە بیزانن. یەکێ لە شتە زۆر گرنگەکان لە بەڕێوەبردنی فیستیڤاڵەکان ئەوەیە چۆن ئەم فیستیڤاڵانە بە موئەسەسە بکەین بە دامەزراوە بکەین یعنی دامەزراوەیەک هەبێ تەبەنی ئەم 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 جۆرە ئەم جۆرە فیستیڤاڵانە بکە ئەوەشمان لەبیر نەچێ کە خۆی لە خۆیان بەڕێوەبردننی فیستیڤاڵەکان پێویستی بە هونەرە پێویستی بە زانستە بۆیە هەتا لە زانکۆیا مادەیەکمانەیە ناوی ئیداری معارض و مؤتەمەراتە یعنی کارگێڕی بەڕێوەبردنی پێشانگاکان کەواتە خۆی لە خۆیان پێویستی بەوەیە کە کۆمەڵێک کەسی پسپۆر لە بارەکە بێنیتە پێشوانێ چکم ناکرێت تۆ ئەگونجێت دنیا بەشێکی زۆر لەم ئەم کۆمپانیا ئەم شوێنی ئەم مەتامانی کە بەشدارن لێرە بەشیان brand بن بەڵام لە ئاس ئەوانە بێ بتوانێت ئیدارەی کۆن یا کۆت کۆنترۆڵی فیستیڤاڵی گەورەکە بۆ یەک فیستیڤاڵی گەورە بەڕێوەبردنی پێویستی بەوەیە چی بکەین دامەزراوێک تەبەنی ئەم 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 جۆرە فیستیڤاڵانە بکات جگە لەوەش ناساندن پێشوەختە دواتر من ئەمە لەسەر خودی ئەم فیستیڤاڵە بکەم بە نمونە سێرەکەین هەمومان هاتین لێرە تا ڕادەیە چێژمان وەگرت لەو خواردنانی کەی لەو خواردن کوردەواری بێ یاخود بیانی بێ ئەم چێژوەگرە وەکو دەستپێکێکی زۆر گرنگە لێ چیمان بۆ دەرکەوت لەم فیستیڤاڵە بۆمان دەرکەوت بەڵێ خواستمان هەیە خواست هەیە لەسەر بەرهەمی ناخۆی خواست هەیە لەسەر ژمارێکی زۆر لە هاوڵاتیان سەردانی فێستیڤاڵەکە ژمارێکی زۆر لە دەرەوە هات ئەمە ئەتوانین بکەین بە نمونەیە بۆچی بیکەین بە sample ێ کە بۆ ساڵی ئایندە فیستیڤاڵەکە گەورەتر کرێ و مجازەفەی زیاتر بکرێ و بتوانێت لە ڕووی دیکۆرات و cost و تێچووی ڕێخستنی پرۆژەکە ئەم فیستیڤاڵەوانێ پارێکی زیاتر سەر بێت چکم دیارە ئەگەر بۆ نمونە لە فیستیڤاڵێکی وا خنجیلانێ ئەم هەموو ئەم هەموو سەردانی کەرات بێ حتمما لەگەڵ گەورەبوونی فیستیڤاڵەکە هۆکارێکیشە بەڕای تۆ بۆ ڕاکێشانی گەشتیار لە شار و شارۆچکەکانی تری کوردستان و بگرە عێراقیشەوە سەردانی ئەم جۆرە ڤێستیڤاڵانە بکەن وەنیە؟ نەک ئەم ڤیستیڤاڵە هەموو بۆنەیەک کە لەناو وڵاتا بوونی هەبێ بازاڕ ئەجوڵێنێ بە نمونە تەمان ئێمە پێویستمان بە چییە؟ پێویستەکە حکوومەت ئیتر لایەنەکان وەزارەتی ڕۆشنبیری هەموو موسساتانە ئیش لەسەر دروستکردنی موناسبات کەن ئیتر ئا موناسبەیە ئاینی بێ کۆمەڵایەتی بێ کەلتوری بێ سەقافی بێ هەرچ بێ گرنگ ئەوەیە ئێمە موناسبە دروستکەین جەزبی گەشتیار کەین گەشتیار attract کەین بۆ لای خۆمان بێنە بەرچاوی خاک ئەگەر لە فیستیڤاڵێکی ئاوا 50 هەزار بە نمونە 50 هەزار کەس بەش سەردانی کردبێ لەو 50 هەزارە 15 20 هەزار کەسی لە دەروی هەریم لە شاری سلێمانی هاتبێ دوو سەعات سێ سەعات لە ڤیستیڤاڵەکە ئەمێنێتەوانێ و ئامانجەکەی خۆی بەڵام دوای ئەوە چێ سەردانی شوێنی گەشتیاریەکە لە هۆتێل ئەمێنێتەوانێ تەکسی بەکارێنێ سەردانی مۆڵەکانەکە شتی ترەکە و بەرهەمی ترەکرێ و دافع ئەبێ کە ساڵی ئایندە پلانی هەبێ کە بەشدار بێتوانێ بەڵام ئەم جارە مەسەلە کەسی زیاتریش بێنێ کەواتە ئێمە ئەتوانین بڵێین بڵێ ئەم ڤیستیڤاڵانە زۆر بە شێوەیەکی ڕاستەوخۆ ناڕاستەوخۆ تەسیری بێ کاریگەری بێ لەسەر جوڵەی بازار و جوڵەی گەشتیاری لە سلێمانی لە کاتێکا ئەوەشمان لەبیر نەچێ گەشتیار ئێمە ئەڵین نەوتی دائیمە نەوتێکی بەردەوامە ئەو سستیەش کە لە بازارە ڕوویە بێ بۆی هەچ قەیرانێکەوانێ دروست بوو بێ سار جۆرێ لە ساردن لە بازارە ڕوویا بێ هاتنی ئەو گەشتیارە هەمان تۆ ئێستا ئەو ساردیەی کە باسی لێوەکەی لەم فیستیڤاڵە بەدیەکەی مامۆستا؟ تا ڕادەیەک بەڵێ لەبەروی یەکەم جارە دوو نەنەسرانەوە بە شارەکانی تر بەڵام دڵنیام ئەگەر ساڵی ئایندە بکرێتەوانێ ئەتوانی ئەو کۆمپانیا یا هەست ڕێخەری ئەم فیستیڤاڵە و کۆمپانیانی کە سپۆنسەر یا و دامەزرانی سپۆنسەری میان کردووە مجازەفە بکەن بە گەورەکردنی بەوە چکم ئەتوانین بڵێن لە چاو قەبارەی فیستیڤاڵەکە بەشداربوون تیا زۆر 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 باشە کاتە مامۆستا بە شێوازێکی گشتی ئێمە چۆن هەنگاو بنێین ڕەنگە زۆر کات بۆ بوژانەوەی کەرتی ئابووری بە سوودمان لە نەوتی خاو کۆمەڵێک بابەتی تر هەیە وەرگرتبێ تۆ لێرەوە بەڕێزتان وەکو شارەزایەک لەم بوارەیە. چ ڕێنمایەکتان هەیە بۆ ئەوەی کە ئێمە بە تەنها پشت نەبەستین بە نەوتی خاو و بە کۆمەڵێک بابەتی تر بۆ بوژانەوەی کەرتی ئابووری، چۆن بتوانین سوود لەو بابەتە جوانە کوردەواریانەی خۆمان وەرگرین، ئیتر لە خواردنەوە بێ، لە دروستکردنی ڕەنگە زۆر بابەتی ترەوە بێ کە کوردەواریانە بێ ئێمە بتوانین بژێوی ژیانی خەڵکانی گەلی کوردستان بۆ نمونە دابین خۆی بکەین. کەلتوری تاکی ڕۆژهەڵات کەلتورێکی فراوانە، ئەتوانین بڵێین کەلتورێکی کۆنە. و ئەوەشمان لەبیر نەچێت ئێمە لە ناوەڕاستی ڕۆژهەڵاتی ناوەڕاستین کۆمەڵێ بەرکەوتنمان هەیە لەگەڵ نەوەتەوەکانی ترە بۆیە هەم کەلتوری خواردنی ئێمە متەسیرە بان هە ئەوان متەسیرین بە ئێمە جگە لەوەش ئێمە ئەتوانین بڵێین هەرێمی کوردستان کۆمەڵێکی زۆر باش مقەومات و خاڵی بەقوتی تایە بۆ ئەوەی کە بتوانین لە چەند مەجالێکی ترا ڤیستیڤاڵ ئەنجامێ هەر بە نمونە نمونەیە وەگرین لەوانەی کە هەمانە ڤیستیڤاڵی هەنارمان هەبوو لە هەڵەبجە پێشتر دایمە جوتیاری هەڵەبجە و ئەوانە ئەیناڵان بەدەست ئەوەی کە بەرهەمەکەی ساغ نابێتەوە بەڵام لە ڕێگەی دوو فیستیڤاڵی بچکۆلانەوە بە جۆرە بەرهەمەکە ناسراوە ئێستا خەریکە بەرهەمێنی ناوخۆی خۆمان هەناری هەڵەبجەی بەرناکەوێت چونکە هەناردەی دەرەوە ناسراوە جگە لەوە ئێستا کۆمەڵێک ناوچەمان هەیە هەر لە ڕووی کلتوریەوە جیاوازن لە ڕووی جوگرا هەم سروشتەکەی سروشتێکی جوانە وەکو ناوچەی هەورامانمان هەیە تۆ توانی دنیایەک ڤستیڤاڵ و بابەتی کەلەپوری ئیشی دەست و handmade و ئەمانە بەریتە ئەوێ بەس بۆی جوڵێ بکەێتە ئەو مەنتیقەیات یان بۆ نمونە ئێمە لەناو کوردەواری کۆنە ئەگەر سەیری بکەی ئەسپ سواری و بابەتەکانی غارغارێن و ئەمانە تۆ توانی ڤستیڤاڵی ڕاضی و نەشاتاتی ڕاضی و ئەمانە بەریتە شوێ بیبێتە مەسن منتقەی گەرمیان و کەلار بەڵێ هەرێمی کوردستان دنیای مقەوماتی تایە دنیایەک خاڵی بەهێزی تیا کە ئەتوانین وەبەرهێنانی تیا بکەین ئەومانە بینەچێ بەشێکی زۆری سێکتەرەکانی مە هێشتا وەبەرهێنانمان تیا نەکردوە کەواتە باشترین چانسەکانمان لەبەر دەسا ماون. باشە مامۆستا ئەمەوێ بابەتێکی تر لەگەڵ بەڕێزتا باس کەم ئەویش نرخە لەم ڤیستیڤاڵانەیە هاوڵاتی زۆر دیقەتی نرخی کەلوپەل و ئەو شتومەکانەیە کە لەناو ڤیستیڤاڵەکەیا هەیە بەڕای بەڕێزت ئەبێ لەم جۆرە ڤیستیڤاڵانەیە بۆ نمونە ئەو کەسانی کە بەشداریەکەن نرخی کەلوپەلەکان دابەزێنن بۆ ئەوی کە زۆرترین فرۆشیان هەبێ یاخود ڕەنگە زۆر کات لێرە ئەوێ پێچەوانەی ئەوە بەدی بکەین. با من بە دوو ئاقارە خوێندنەوەی بۆ بکەم یەک سەبارەت چیە کە بۆ نمونە customer پرسیاری نرخەکە لەبەر ئەوەمان لەبیر نەچێت ئێستا ئێمە هەرێمی کوردستان لە قەیرانە ئەمە بابەتەکان یەکە یەکێک لەو کەسانی کە ئەگونجێ مەسەن لە ساڵی 2013 یاکە لۆ کاتێک کە قەیرانی دارایی بوری نەبووە زۆر نرخ بابەتێک نەبوو بە بەڵام ئێستا بە گومان نرخ خۆی لە خۆیان تەسیر و کاریگەری هەیە جگە لەوە ئەبێ کۆمپانیاکانی بەشدار و شوێنە ئەو کە ئەو لایەنانی کە بەشدار ئەبن لەم فیستیڤاڵانە بیر لەوە بکەنەوە ئامانجی ئێمە پێش قازانجێکی کاتی دوو سێ ڕۆژە ئامانجی ناساندنە ئەی دواجار ناساندنی هەموو بەرهەمێ و مارکێتین بۆکردنی خۆی لە خۆیان پێویستی بە تێچووە بێگومان تۆ لە بری ئەوەی ئامانجت ئەو بێ لە خلالی سێ بۆ پێنج ڕۆژێکە قازانجێکی کاتی بەدەست بێنی بیر لەوە بکەرەوانێ نەخێ زۆر کاڵاکەم بە زۆرترین کەسە ناسێنم دەستبەرداری هەنێ قازانجی مادی لە چەند ڕۆژێکا بم لە پێناو فرۆشێکی درێژ لە ئایندەیە کەواتە لەم فیستیڤاڵەن حتا گەر بە نمونە بێنینەوە لە ئەمریکا فیستیڤاڵێک هەیە Thanksgiving و بابەتەکانی سپاسگوزار جەژنی سپاسگوزاری لەو ڕۆژە کە قەل ئەخۆن هەرزانترین شت لە ئەمریکا بێ بەقەل لەبەر ئەوەی فیستیڤاڵە لەو ڕۆژە ناکرێت تۆ چی بۆ فیستیڤاڵ کە ئامانج لێی ناساندنی بەرهەمەکانە نەک ئەوەنی ئامانج لێی خودی قازانجێکی ڕاستەوخۆ بێ بێی سەیرەکەی تا ڕادەیە شتەکان لێرە گران بۆ چکم هەستەکەن ئەو کەسێک کە لێرە ئەیە بەرەمەکەی ساقاتەوە بیر لەوە کاتەوە سەرڵێ ئەو کەسە هاتووە چێژ ببینە کەواتە هەری کڕێ کەواتە ئەبێ ئەو مەبدەئە لە ناو هینا لابین بەڵکو ئامانجەکان ئەوەنەی ناساندن ئەوەنەی بابەتەکانی پێست بە مارکێتین بێ ئەوەنە خودی قازانجێکی کاتی زۆر ڕاستە بێگومان قسەکانمان بە تایبەت لەسەر ئەو ڤستیڤاڵە نییە کە بڵێین بۆ منە لەم ڤستیڤاڵە نرخی کەلوپەلەکان زیاد کراوە لەسەری ئەوەنەی من خۆم بەدیم کردبێ و سەردانی شوێنەکانم کردبێ سوپاسی ئەو کەساناکەین کە بەشداریان کرد بۆ شێوازە نەبوون کە نرخی کەلوپەلەکان زیاد بکەن مامۆستا وەکو دوایین پرسیارم لە بەڕێزت پێم بڵێ ڤستیڤاڵەکە تا ئێستا چۆنە بینی؟ ڤستیڤاڵە دەستپێکێکی زۆر باشە دەستپێکێکە بە تایبەتی بۆ سلێمانی لەو بۆ پێی کە خەڵک بەڕاستی لە ڕووی سایکۆلۆژی و هیلاک پێویستی بەکرانەوەیە پێویستی بەوەیە کە جێ بگۆڕێ ئینجا ئەوەشمان لەبیر نەچێ سایکۆلۆژیای خەڵکی سلێمانی وایە تۆزێ بۆ بابەتەکانی خواردن و کەلتوری خواردن و تەڵەب لەسەر خواردن ئەمانە زۆر زۆر تایە ئەگەر دەتوانم بڵێم یەکێ لە بزنسە سەرکەوتوەکانی سلێمانی ئەو بزنسانە کە لە مەجای خواردن و بابەتەکانی ڕێستۆرانت هەیە بۆیە دڵنیام ئەگەر ئەم فستیڤاڵە دەستپێشێکی زۆر باشە و لە ساڵی ئایندە گەورەتر کرێ مجازەفە نابێت چونکە. ئەتوانم بڵێم خەڵکی سلێمانی ئەتوانێت قەرەبووی ئەو بکاتەوە. زۆر گرنگە ئەم فیستیڤاڵ و هاوشێوەکانی تر بەرهەبی لە سلێمانی بکرێتەوە، مان لەبیر نەچێ تاشی ئێمە ئێستا لە ڕووی سایکۆلۆژی و لە ڕووی ئەمانە هیلاکە پێویستمان بە کرانەوەیە. زۆر باشە دەست خۆش بە مامۆستا ماندوومان کردی ئەمڕۆ کە لەگەڵمانە ئامادە بووی سوپاس بۆ تەواوی زانیاریەکانت. ئینجا من دوابەدوای ئەوەی کە لەگەڵ بەڕێزتا کۆتاییم بە چاوپێکەوتنەکە هێنا ئەمەوێت لەگەڵ کەمێک لەو فرۆشیارە بەڕێزانی کە سەردانی ئەم ڤێستیڤاڵەیان کردووە تاوتوێیان لەگەڵا بکەم بابزانم ئەوانیش تا چەند سوودیان لەم ڤێستیڤاڵە وەرگرتووە بۆ ئەوەی کە بەروبوومەکانیان ساغ کەنەوە بوونی ئەم ڤێستیڤاڵانە لای ئەوان چ گرنگیەکی هەیە لەگەڵمانا بن تا کۆتایی بڕگەکە. ئێستا لەگەڵ خاتوونێکا گفتوگۆکەم کە ئەم خۆی بەشداری ئەم ڤێستیڤاڵەی کردووە بابزانم تا چەند سوودی لە ڤێستیڤاڵی تام وەرگرتووە لە ڕووی ئابووریەوە. خاتوون گیان سڵاو لێبێ و ئەم کاتەو باش، تۆ بە میوەی وشک کراوە بەشداریت کردووە لەم ڤیستیڤاڵە، پێم بڵێ ئەم ڤیستیڤاڵانە تا چەند گرنگە بۆ ئەوەی کە تۆ لە ڕووی ئابووریەوە سوودێکی باش وەرگریت؟ بەخێر بێن سەرچاو. تەبعەن بەشداریمان کرد لەم فستیڤاڵە بە بەرهەمی خۆماڵی ئێمە کارگەمان هەیە لە شاری سلێمانی لە ئێستاە پێشتر بەرهەمە وشکراوەکان لە دەرەوە ئەهاتنە ناوە هەناردە بوون بەڵام ئێستا لە ناو خۆیان بەرهەمە هێنرێن بەبێ شەکر و بەبێ هیچ موادێکی حافیزە لە ئێستا بەردەستە ئەم فستیڤاڵەش بۆ ئێمە ڕاستە لە ڕووی مادیەوە ئیسفادەی لێکەین بەڵام هەدەفی ئێمە زیاتر ناسانی بەرهەمەکەمانە. باشە توانیتانە لەم ڤێستیڤاڵە بەرهەمەکەتان بە باشی بناسێنن بە خەڵک؟ تا ڕادەیەکی باش بەڵێ توانیومانە سپاس بۆ خوا. باشە دەستان خۆش بێ سپاس بۆ ئێوە. لەگەڵ چەند کەسێکی ترا گفتوگۆکەین با بزانین ئەوانیش تا چەند توانیویانە سوود لەم ڤێستیڤاڵە وەرگرن لە ڕووی ئابووریەوە چونکە بێگومان ڕۆژانە ژمارەیەکی باش لە هاوڵاتی سەردانی ئەم ڤێستیڤاڵە کات بۆ ئەوەی کە ئەو بابەتانەی کە تایبەتن لەنێو ئەم ڤیستیڤاڵە ئیتر چ خواردن بێت چ بەروبوومە کوردەواریەکان بێ وەکو ئەو خاتوونە کە باسی لێوە کرد خۆی میوەی وشک کراوەیان ئەفرۆشت و ساغیانە کردەوە ئێستا یینە ئەم شوێنە لێرە خواردن ئەفرۆشێ با بزانین سڵاوتان لێبێ سەلام سەر چاو بەخێر بێ سەر چاو. پێم بڵێ ئەم ڤیستیڤاڵە تا چەند ئێوە توانیتانە سوودی لێ وەرگرن بۆ ساغکردنەوەی بەروبوومەکانتان بۆنی خواردنەکانیشتان زۆر خۆشە دەستان خۆش. بەخێر بێن سەرچاو زۆر سوپاس بۆ کەناڵی کورسات و خزمەتەی کە لێرە کردی سوپاس بۆ نەشمیل خانی بەڕێز کە توانی ئەم شوێنە گەورە عەزیمە بەرێ بەڕێوە دیارە ئێمە زۆر دڵخۆشین بەوەی کە کورد هەمووی لێرە کۆبۆتەوە کە ئێمەش خواردنەکانمان و شتەکانمان هەموو عەرز ئەکەین. پێم بڵێ تا چەند سوودتان لەم ڤێستیڤاڵە وەرگرتووە لە ڕووی ئابووریەوە توانیوتانە بەرهەمەکانتان، خواردنەکانتان بە خەڵک بناسێنن، تا چەند خەڵک حەزیان لەم جۆرە بابەتانە هەیە کە ئێوە لەنێو ئەم ڤیستیڤاڵەیا داتان ناوە؟ بەڵێ وەڵا لە ڕووی ئابووریەوە لەوانەیە بڵێن ئێمە هەر بەس وەکوو عەرزی شتەکەی نا وەکوو ئیستفادە چونکە من وەکوو شەخسی خۆم quality شتەکانم بەرزە ئەوە هەدەفمە کە خواردنەکانم دەرکەوێ بەڕاستی شتەکانم دەرکەوێ بەس وەکوو ئەوەی کە ئیستفادە ئیحتیمال هەیە لە ئەخیرشا ئیشەڵا ئیستیفادە دەرچێ. زۆر باشە دەستان خۆش بێ بەهیوای بەردەوامیتان سوپاس بۆ تۆ. ئەوەی جێی خۆشحاڵیە ژمارەیەکی زۆر باش لە خانمان لەم ڤێستیڤاڵە بەشداریان کردووە، لەگەڵ خانمێکی ترا گفتوگۆکەم کە ئەویش بە کۆمەڵێک بابەتی زۆر باش بەشداری ڤێستیڤاڵی تامی کردووە بزانین ئەو تا چەند سوودی لەم ڤێستیڤاڵە وەرگرتووە لە ڕووی ئابووریەوە. خاتوون گیان سڵاو لێ بێ و ماندوو نەبی ئەمەوێ لەگەڵ بەڕێزتا باسێک لەوە بکەین پێم بڵێ ئەم ڤێستیڤاڵانە بۆ ئێوەی خانمان تا چەندە گرنگە تا چەند ئەتوانن لە ڕێگای ئەم ڤێستیڤاڵانە و بەرهەمەکانتان بە خەڵک بناسێنن؟ ئەم ڤێستیڤاڵانە زۆر باشن لە حاڵەتێکا کە کەسێک نەمان ناسێت ئەتوانن لە ڕێگای ئەم ڤیستیڤاڵانەوە ئێمە بناسن و بە بەرهەمەکانمان ببینن و بیناسن لێرەوە. لە ڕووی ئابووریەوە تا چەند سوودتان لەم ڤێستیڤاڵە وەرگرتووە؟ زۆر زۆر باش بووە ئێمە سوپاسی کەناڵی کوردسات دەکەین هیوادارین بەردەوام ئەم جۆرە ڤیستیڤاڵانە بکاتەوە بۆی هەم ئێمە و هەم خەڵکیش سوودمەند بێ لێی. زۆر باشە دەستان خۆش بێت سوپاس بۆ ئێوە. خۆشەویستان وەکو خۆتان گوێبیستی ڕاو بۆچوونی ئەو بەڕێزانە بوون کە بەشداری ئەم ڤێستیڤاڵەیان کردبوو ئەوان سوودێکی باشیان لەم ڤیستیڤاڵە وەرگرتووە، وەکو خۆیان باسیان لێوەکرد ئەم ڤێستیڤاڵانە دەرفەتێکە بۆ ناساندنی کاڵا و بەرهەمەکانی ئەوان، لە ڕووی ئابووریشەوە تا ڕادەیەکی باش ئەتوانن سوودی لێ ببینن. ئومێد دەکەین لەم بڕگەی ڤیستیڤاڵی تام ئێوەش سوودتان وەرگرتبێ و ئومێدەوارین ڤیستیڤاڵی تام ساڵانە ئەم ڤێستیڤاڵانە ساز بکرێت و دووبارە بکرێتەوە بۆی کە ژمارەیەکی باش لە هاوڵاتی سوودی لێ ببینن. تا بینینەوەیەکی تر ڕۆژێکی ئارام بۆ ی ئازیز.